بەفر دیمەنی شاخەکانی سەیرانگای سەرتەکی بناری بەمۆی سپیپۆش کردووە. خەڵکێکی زۆریش بێ گوێدانە ساردی کەش و هەوا ڕوویان لە نێو بەفر کردووە. بەشێک سەرقاڵی شەڕەتۆپەڵن، بەشێکی تریش سەرقاڵی کردنەوەی ئاگر و چای خواردنی نێو بەفرن. ڕەحمەتێکی خوای گەورەیە باریوە و ئێمەش لە گەرمیانە زۆر بە کەمی بە دەگمەنە باری ئەم بەفرە لێرە ئیتر خەڵکیش تێ بۆ شتێکی خۆشە تێ لێرە شەڕە بەفرێک ئەکات و ماڵ و مناڵ تێریە و دوای دەوام ئیتر تێین بۆ خۆمان چایەک ئەنێینە سەر لێرە و جەوەکە خۆشە مناڵەکان دڵیان پێی خۆشە و. وەڵایی وشکە ساڵی جا ساڵانە ئەمڕۆ جەوەکەی باراناوی و بەفراوی و زۆر زۆر خۆش بوو هاتین جێ بگۆڕین. کاتێک بەرەو شاخەکانی بەمۆ دەڕۆیت، هەر لە دوورەوە شاخەکان سپی دەکەنەوە. خەڵکێکی زۆر لە نێو بەفردا بڵاوەی کردووە و چێژ لە جیاوازی کەشوهەوا و سپیایی بەفر دەبینێت. ئەوە چەند ساڵە وشکە ساڵیە شوکر بۆ خوا ئەمساڵ وشکە ساڵی بوو هەموو کەسێک و هەموو زاناکان کە یانەوت ئەمساڵ وشکە ساڵیە شوکر بۆ خوا ئەوەتا بەفر باریوە ئێمە لە گەرمیان هاتینە و بۆ کەشوهەوایەکی خۆش سوپاس بۆ خوای گەورە کە ئەم بەفرەی پێ بەخشیوین. سپیایی بەفر دیمەنێکی وا جوانی بە شاخ و دار و سروشت بەخشیوە، خەڵک چێژ لە بینینی وەردەگرن. دەیانەوێت بە بینینی بەفر و شەڕەتۆپەڵ، گەرما و وشکەساڵیی ساڵانی ڕابردوو لەبیر بەرنەوە. ئەمەی کە هاتووە خەڵکی گەرمیان و ناوچەکانی خوارووی عێراقن و بەڕاستی ئەمە کەمە، ئەم دیاردەیە زۆر کەم لەم ناوچەیە ڕووەدات، بۆیە هاتوین بۆ ئێرە وەکو لای خۆشمان زانی بەفر نییە و ساڵەکەشی ئەمساڵ باش لەخوا بەزیای. بەهۆی ئەو شەپۆلە سەرمایەی کە ناوچەکانی هەرێمی کوردستانی گرتووەتەوە، بەفر زۆربەی ناوچەکانی سپیپۆش کردووە. تەنانەت بەفربارین گەیشتووەتە بەشێک لە ناوچەکانی گەرمیانیش. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، بناری بەمۆ.